لە هەردوو هەڵبژاردنە جمەنی پارێزگاکان و هەڵبژاردنە جمەنی نوێنرانی عراق ڕێژەیەکی زۆری دەنگدەر بەشداریان کردبوو. ئاماژەی بۆ هۆشکرد دکتۆر نەجمەدین کەریم سەرۆکی لیستی یەکێتی لا کەرکووک تەنها متمانی کورد نا متمانی عەرەب و تورکمانشی بەدەستهێناوە. ئەوکات کۆمیسیۆنی باڵا هەڵبژاردنەکانی عراقیش ڕاگەیاند لە هەڵبژاردنە جمەنی نوێنرانی عراقدا زۆرترین ڕێژەی دەنگدان لە سەراستی عراق پارێزگای دووەکە کە گەیشتۆتە لە سەدا 77. هەروەها هەریەکە لە پارێزگاکانی هەولێر و سلێمانی لە سەدا 74 و کەسانی مافی دەنگدانیان هەیە چوونەتە سەر سندوقی دەنگدان و بەشداریان لە پرۆسەکەدا کردووە. پارێزگای کەرکووکیش لە سەدا 70 بەشداری دەنگدانیان کردووە. باپی ئەنجام بەرایەکان لە پارێزگاکانی هەولێر و سلێمانی و دهۆ و کۆڵەبجا بەبێ دەنگدانی تایبەت یەکێتی نیشتیمانی کوردستان 469,001 دەنگی بەدەستهێناوە و گۆڕانیش 450,052 دەنگی بەدەستهێناوە. باپی ئەو ئەنجامەش یەکێتی نیشتیمانی کوردستان لەسەر ئاستی هەرێمی کوردستان و بەبێ دەنگدانی تایبەت لە پلەی دووەمدایە. هەروەها ئەنجام بەرایەکان یەکێتی نیشتیمانی کوردستان لە کەرکووک و پارێزگای هەڵەبجا لە پلەی یەکەمدایە. هەروەها لەسەر ئاستی کوردستانی باشووریش یەکێتی نیشتیمانی کوردستان زۆرترین دەنگدەری هەیە. کوردستان ببێ دەنگدانی تایبەت و دەنگدانی دەرەوەی وڵات زیاتر لە 200,000 دەنگی بەدەستهێناوە و مەمەشە یەکێتی نیشتیمانی کوردستان 6 کورسی مسۆگەر کردووە. لە بەرامبەریشدا پارتیە کورسی بەدەستهێناوە گۆڕانیش بۆ کەمی دەنگەکانەوە هیچ کورسیەکی بەدەست نەهێناوە. بڕیاریشە لە هەفتەی داهاتوودا کۆمیسیۆن بەڕەسمی ئەنجامبەرایەکان ڕابگەیەنێ. بە ئامادەبوونی چاودێرانی ناوخۆیی و بیانی و نوێنەرانی قەوارە سیاسییەکان پرۆسەی ژمارددن و جیاکردنەوەی دەنگەکانی پارێزگای کەرکووک بەردەوامی هەیە و بەپێی زانیارییەکانش نزیکەی لە 125 دەنگەکان جیاکراونەتەوە. سەبارەت بەو سندوقانەشی کە قردێلەی سووریان لێدراوە بەڕێوەبەری ڕاگەیاندن و پەیوەندەکانی ئۆفیسی کەرکووکی کۆمیسیۆن ڕایگەیاند زۆربەی ئەو سندوقانە دەکەونە دەرەوەی سەنتەری شار و زۆرترینیان لە ناوچەکانی حەویجە و دەوروبەرێتی. وتیشی مەرز نیە دەنگەکانی ئەو سندوقانە پوچەڵ بکرێنەوە، بەڵکو دوای وربینی و پێداچوونەوەی فۆرمەکان دووبارە دەست دەکرێت بە ژمارددن و جیاکردنەوەی ئەو دەنگانە. هەرچی سندوقێ کەوا جێگای گومان بێ، شوبهەی تیا بێ، کەوا بڵێن قفڵێکی شکا بێ، یاخود ڕەقەمەکە گۆڕا بێ، یاخود ئەو منەسەقەوە دێ ئەو وەرەقانەی هیناوە، یەکێ لەوان نەقز بێ، ئێمە یەکسەر ئەم سندوقانە قردێلەیەکی سووری پێوەکەین و جیاگرێتەوە ئەبرێتە منطقەی عەزل. ئەمە ئەوە ناگەێنێ ئەم سندوقانەوە قردێلەی سووری پێوەکەوانە دەنگەکان حساب ناکرێ، چونکە ئێمە لە قۆرانەکانی دواییە مراحلی ترمان هەیە کە ئەمانە وەک فلتەر پیا ئەڕۆن ئێمە لە هۆی سەبەبکاری کەوا جیاکردنەوەی کەوا ئەمانە ئەگەڕێ نەشۆنی ئەگەر ئیشکالاتی تیانە بێ شرێتێکی سەوزی پێوە پێچین و ئامادە ئەبرێ بۆ ژمارددن و جیاکردنەوە. ئەندامێکی بەشی هەڵبژاردنی یەکێتی نیشتیمانی کوردستانیش لە کەرکووک ڕوونی کردەوە باپەی ئەنجامە بەرایەکان و جگە لە دەنگدانی تایبەت و دەرەوەی وڵات یەکێتی زیاتر لە 200,000 دەنگی بەدەستهێناوە و 6 کورسی مسۆگەر کردووە. نوێنەرێکی یەکێتیش لە بنکەکانی جیاکردنەوەی دەنگەکاندا تەئکیدی کردەوە لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان بێ ڕکابەرە و بە ڕێژەیەکی زۆر لە پێشەوەی لیستەکانی دیکەدایە. نەتیجەکە تا ئێستا یەکێتی نیشتیمانی کوردستان ڕکابەری نییە، خۆی سەرکەوتترین هێزە لە هەڵبژاردنەکەیە و هەروەها لە هەموو سنوورە عەرەبیەکانیش یەکێتی نیشتیمانی کوردستان لستی 266 دەنگی هەیە و هەروەها جێگە نییە دەنگی دکتۆری تیانە بێ. خۆشبەختانە دکتۆر تا ئێستا پێشڕەوە لە دەنگەکانە. لێرە تەقریبەن چل تیمی عەدوو فەرزەیە، لەو چل تیمە تەنها بۆ دوو کیانی سیاسیەیە بێتە ژوورەوە، ئەمیش زۆر کەمە. داواکارم کەوا بۆ ئەوەی پرۆسەکە زۆر بەباشتر بەڕێوە بچێ ژمارەی کیانە سیاسیەکان زیاد کرێن. ژمارەی سندوقەکان کە هێنراون بۆ بنکەیە 822 سندوقە، لە ڕۆژی یەکەم 86 سندوق جیاکراوە، لە ڕۆژی دووەم 90 سندوق جیاکراوەتەوە. ئیشوکارەکان بەباشی ئەڕوا، بەڕاستی جێی خۆشحاڵیە، تاوەکو ئێستا هیچ گرگرفتێکی وا نییە کە ئەو ببێت. تەنها لێرەشەوەی کە ئەکرێ مطابقکردنی دەنگەکانە تەو چی کیان سیاسەکان ژمارەی دەنگەکانیان چۆن چەند هاوردوو، هەروەها ئەو فۆرمانەی کە باتڵ کراون بەراورد ئەکرێ. باپێی ئەنجامە بەرایەکان و بەبێ دەنگدانی تایبەت و دەرەوەی وڵات لە پارێزگای کەرکووک یەکێتی نیشتیمانی کوردستان توانیوێتی 6 کورسی مسۆگەر بکات و
پارتیش کرسی کو گورانیش نیتوانی و ببیت خوانی کرسی چاروانیش دکریت سرطای هفته داتو پروسی جمردنو جاکرنوی دنگکان تاوبنو پاشان روانی بغدا بکرین حلکود عزیز کانالی آسمانی کرکوک دویل روزی سیمان جرا بردو پروسی البجارنی انجمنی نندانی عراق بره و چولی استکانی شیطین اشتیمانی کردستانی سرکوتنی